ڕۆژی 26 حوزەیرانی ساڵی 1972 گەلی کورد و هونەری و گۆرانی و مۆسیقای کوردی یەکێک لە سەرکەوتووترین و بەزەمترین هونەرمەندە دەنگخۆشەکانی بوو. ئەوەی بەلەرزانە ئەوەی بەلەرزانە گێرگێرەکەی دەوری سەری بەخش و پەرێشانە ئەموو گێرگێرەکەی تەپڵی سەری بەخش و پەرێشانە. خۆی گۆرانی بێش معنای ئەوەیە کە ئەحساسی هەبجوڵە لەگەڵ گۆرانێکە. زۆرینەی گۆرانەکانی بەسەر سروشتی کوردستانە هەیە. چاوێت ڕەشا لەگەڵی بروێن بە خاڵانەی دەورەی لیمۆت